بۆ وا ئەکەن زوڵم هەتاوەکو کەی؟ پاش ئەوەی قەیرانی دارایی پڕۆژەکانی وەستاند، لە دوای کۆتایی هاتنی ئەو هۆکارانەی کە قەیرانەکەی دروست کردبوو، لەسەر ڕاسپاردەی حکومەتی هەرێم سەدان پڕۆژە دەستی پێکردەوە، بەڵام لە 19 ی مانگی ڕابردووەوە وەزارەتی دارایی خەرجکردنی پارەی سلفەی بەڵێندەرانی ڕاگرتووە، ئێستاش بەڵێندەرەکان خۆیان ماونەتەوە کە پارەی دوو مانگی ڕەنج و ماندووبوون و عارەقەی سەدان کرێکار قەرزارن و شەو و ڕۆژ بیر لە پەیداکردنی ئەو پارەیە دەکەنەوە. ئەرێ ئەم ئیشە لە یەکی حەفتی 2019 دەست پێکردەوە، کاتی خۆی لە 2004 دەست پێکرایە، لە 15 وەستاوە هەتا ئێستا، ئێستا لە یەکی حەفتەوە دەستی پێکردەوە تا ئێستاوە سێ مانگە، سێ مانگە ئیشەکە. ئەو هەموو خەڵکە ئیشەکا پارەی وەرنەگرتیە سلفە کرایە چووەتە دائیرەی دەرێ وەڵا ئەوەمان نییە تەموین نییە، ئێ تەموین نییە چۆن نییە؟ وەڵا پارەمان نییە ڕایان گرتووە شتێکی تەکنیکیە ئەو ڕۆسبەی ئەکرێتەوە ئەو ڕۆسبەی کرێکار ڕاناوەستی کەس دینارێکی لە جیڤانی نییە ئێستا ئەو خەڵکی هەموو بەرەلا دەکەی هەموو نان بڕاو دەکەی دیسان ئەو 300 نەفەر بەس لێرە ئیشەکە ئەمە 300 ئەم 300 ئیزن دەدەی بەس سێ مانگان 300 پێ کۆ نابتەوە جارێشکە نازانیت چی بکەین. ئەم زوڵمە ئەم زوڵمە گەورەیە چیە لە کرێ لە خەلکی کاسبکار ئەکەن لە کرێکار ئەکەن لە خەلک ئەکەن لە ملەتەکە ئەکەن زوڵمە زوڵم زوڵم ناخۆشە بەڕاستی وا پارەکەشتان دەداتێ نەفتەکەش دەفرۆشن گومرگەکەش وەرەگرن ها هەر نایدەن یەک پیکەبی مەرزیە لە برایم خەلیل داخیلە بێت داگاتە دەگاتە سلێمانی ڕقەمەکەی لێدەن 85 وەرەقەی لێ ئەستیرن. وەڵا پارە نیە. ستافی سەرپەرشتیار و کرێکارەکان کە دوو مانگە بەبێ وەرگرتنی پارە کار دەکەن باس لەوە دەکەن ژیانیان تەواو سەخت بووە و وا بڕوات کارەکەیان دەوەستێت و دووبارە بێکار دەبنەوە. ئێمە هاتوین ئیشەکەین بە پێی سلفە ئیشەکەین، بەڵام حکومەتەوە وتیان دەست پێ بکەن و دەستمان پێ کردوێتەوە، بەڵام تا ئێستا دینارێکیان بۆ سەرف نەکردوین. تا ئێستا سلفەیەکمان وەرگرتووە و پارەی کەمان وەرنەگرتووە، ئێمەش بە تەماین واز دەست هەڵگرین و واز لە ئیشەکە بێنین. زەلام هەیە لێرە ئیشەکە دینارێکی ئیشیفانە نیە، ئەوەی بە ڕۆژ پای نەکا هیچ واریاتێکی کەی نیە. ستافی ئەم ئیشی ئەم مەکتەب و ڕەوزە کە ئەکەین ماوەی دوو مانگە سولفە سەرف نەکراوە بۆ ئیشەکە، ناچارین ئیشەکەمان ڕاگرین، هەم ئێمەش بێ ئیش دەبین و هەم پڕۆژەکەش پەکی ئەکەوێت کە کرێکار لە پڕۆژەکە ئیش نەکا. بڕیارەکەی وەزارەتی دارایی بەڵێندەرانی سلێمانی تووڕە و نیگەران کرد و لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا ڕایانگەیاند، ئەگەر حکومەت چارەسەری ئەم بارودۆخە نەکات و بەدەم بەڵێندەرانەوە نەیەت، ئەوا مایە پووچ دەبن و تووشی کێشەی کۆمەڵایەتی جۆراوجۆریش دەبن. مەفروز وابوو ئاگادار بکرێین لەو خوتواتانە حەدی ئەقەل ئیحتیاتێک بکەین بۆ خۆمان کە کەمتر تووشی زیان ببین. لەم کاتە و لەم وەساندنە و بەم شێوە زەربەیەکی گەورەیە هەم لەو کەسانەی کە سوود ئەبینن لە پرۆژەکان هەم لە بەڵێندەران هەم لە خەڵکی کوردستان. بۆ وا ئەکەن زوڵم هەتاوەکو کەی؟ بە چ حەقێ تۆ ئەتوانی ئیشی 3000 کەس بوەسێنیت و لە بەردەم 300 هەزار کەسا ئیحراجی بکەی؟ جارێ کردتان وتمان پارە داعش موشکیلەی هەبوو. موشکیلەی داعشمان هەبوو، ئاوارەکانمان هەبوو، نەوت هاتە 27 کە باش بووە، ئیعلانتان کردووە کێشە نەماوە، بە چ حەقێ تۆ مافی خەڵکە خۆی ئەو عالەمە بۆ بەرەدەیتە یەکتری لەسەر کێشەیەک کە ئەوان دەستیان نییە تیایانا؟ کاتێک کە وەسا و کرێکار پارەی پێ نامێنێ ناچارە بەردەمی کۆمپانیا و بەڵێندەرەکان بگرێ، ئەو بەردەمی کێ بگرێ؟ گەشەپێدانی ئابووری لە وڵات بۆ ئەوەیە. لە ماوەی ڕابردوودا سەرۆکی حکومەت ڕایگەیاندبوو کە کێشەی دارایی چارەسەر کراوە، لەسەر ئەو قسانەی بڕی 600 ملیار دینار لە هەر چوار پارێزگاکەی کوردستان لەمساڵدا بۆ بەڵێندەران دانراوە، کەچی بەبێ ئەوەی قەیرانی تازە ڕوویدابێت لە مانگی ڕابردووەوە پێدانی تەمویل بۆ هەموو پڕۆژەکان ڕاوەستاوە، بەمەش نزیکەی 3000 پڕۆژە لە کوردستاندا ڕادەگیرێت و دەیان هەزار کرێکار بێکار دەبن. کابینەی نوێ بە سەرۆکایەتی سەرۆکێکی نوێ دەست بەکار بوو، بەڵێنی گەورەیە دا بە هاوڵاتیان. دەستپێکردنەوەی پڕۆژەکان یەکێک بوو لەو بەڵێنانەی کە هەزاران بەڵێندەر و کرێکاری دڵخۆش کرد، بەڵام لە ئێستادا هەزاران کرێکار بەهۆی بڕیارێکی حکومەتی هەرێمی کوردستانەوە کە پارەی پشتیوانیکردنی پڕۆژەکانی وەستاندووە، ماوەی دوو مانگە کار دەکەن بەبێ ئەوەی هیچ پاداشتێ وەربگرن. ڕاستی حەمامین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.